او کارەبای کاتە 24 ساعە لە کوێوە هاتو لە کوێ سوتەمەنی هەیەت ساڵانێکی درودرێژە خەڵک مێشکی پڕ بووە لە باسی کارەبای 20 کاتژمێری و 24 کاتژمێری بەرپرسانی حکومەت وەک منەتێک بە هاوڵاتیانی دەفرۆشنەوە و دەڵێن کارەبای بەردەوامان دابین کردووە بۆ یەکەمین جار لەسەر ئاستی بەرهەمێنانی کارەبا گەیشتە 3700 مگاوات ئەمە جیا لەوەی کە 206 مگاوات بە پارێزگای موسڵ و 56 مگاواتیش بە کەرکووک دراوە تێکرای پێدانی کاتژمێرەکانی کارەبا ئێستا لە هەرێمی کوردستان لە نێوان 20 تاکو 21 کاتژمێر ئێستا کە وەرزی سەرمایە و بۆ خۆگەرمکردنەوە خەڵک پێویستی بە کارەبا هەیە تۆڕە کۆمەڵایەتیەکان پڕ بوون لە گلەیی و گازەندە لە دژی کەمی کارەبای نیشتیمانی و کارەباکە هێندەکەمە مۆلی داهلیەکان توانای پڕکردنەوەی هەموو ئەو کاتەیان نییە کە کارەبای نیشتیمانی نییە ساڵانە لە تۆڕە کۆمەڵایەتیەکان دەیان کلیپ و گرتەی ڤیدیۆیی تەنز ئامێزی لەبارەوە تۆمار دەکرێت ئەو کارەبایە کاتە 24 ساعە لە کوێوە هاتووە لە کوێ سوتەمەنی هەیەت حسابی ئەو شتانەکە تۆ فەخرت هەبێ بە میللەت و بە وەزارەت و بە حکوومەتەکەی خۆت مەبە بە دوژمنی ناوخۆ پێ دەڵێن تۆ پێم بڵێ بەجددی ئەو قسەیە کە کردی بەڕاستی یامەگاڵ ساڵانە لە کاتی هاتنی وەرزی زستان و هاوین کە خواست دەگاتە لووتکە دابینکردنی کارەبای نیشتیمانی بۆ نزیکەی دە کاتژمێردا دەبەزێت بەرپرسانی حکومی هیچ لێدوان و ڕوونکردنەوەیەک نادەن لەسەر کارەبا بەڵام کاتێک خواست بۆ کەمترین ئاستدا دەبەزێت و کەشوهەوا ئاسایی دەبێتەوە و هاوڵاتیان ئامێرەکانی گەرمکردنەوە و فێنکردنەوە بەکارناهێنن دەست دەکەن بە لێدوان لەبارەی کارەبا وەک ئەو کاتەی مەسرور بارزانی ئەم دیدارەی بۆ ژمارەیەک ڕۆژنامە نووساس کرد لە پاییزی ئەم ساڵدا کارەبا ئێمە لەم کەمبوونی داهاتی هەرێمی شتوانی و مانەتە کو ئێستا 21 ساعت لە ڕۆژدا کارەبا دابین بکەین بەپێی لێدوانی وەزیری کارەبای هەرێم بێت ئاستی بەرهەمهێنانی کارەبا کەم نەبووتەوە بەڵکو بە پێچەوانەوە زیادی کردووە کە گەیشتووەتە 3400 مێگاوات بەڵام لەم وەرزەدا خواست لەسەر کارەبا گەیشتووەتە 6500 مێگاوات ئەوە بووەتە هۆی کەمبوونەوەی پێدانی کارەبای نیشتیمانی بە هاوڵاتیان کارەبا کێم نەبووە بلاکس کارەبا زیاتر لێهات یعنی یەکەم بەحسی هەیوات ده بکەن 2800 مێگاوات نانە هەبوون وێگاوێ 3200 تا 3400 مێگاواتە بەس خواستل سەر کارەبێ یازێدە بووی ئەوەیە کو دەمژمێرن هەبوونە کارەبی کێمتر لێهاتین لە دوای دەستبەکاربوونی یەکەم کابینی حکومەتی هەرێمی کوردستانەوە کێشەی کارەبا یەکێکە لە کێشە درێژخایەنەکان و تاوەکو ئێستا حکومەت نەیتوانیوە کێشەکە چارەسەر بکات لە کاتێکدا دەیان جار بەڵێنی چارەسەرکردن دراوە و وەک کەرەستەیەک بۆ بانگەشەی هەڵبژاردن بەکار هاتووە کوردستان هەمووی ڕۆناکە و ئێمە کارەبای بەردەواممان هەیە کارەبای بەردەوام بۆ نمونە چە ساعت ئەمڕۆ ئێمە لە کوردستان 23 ساعت و نیو کارەبامان 23 ساعت و نیو ئاخ بۆ نیو ساعتی تر ئەو کاتە قسەکەی دکتۆر ئاشتی ڕاست دەرەچووکە ئەیوت ئەو کارەبایە کاتە 24 ساعت لە کوێوە هاتووە کەمی کاتژمێرەکانی کارەبای نیشتیمانی بێکاردانەوەی هاونیشتیمانیان نەبووە ساڵانە چەندین جار خەڵک بۆ دەربڕینی ناڕەزایی خۆپیشاندان و گردبوونەوە ساز دەکەن و دەیان بەڵێنیان پێدەدرێت مانگی ئەیلولی ئەمساڵ حکومەتی هەرێمی کوردستان ئاشکرای کرد دابینکردنی کارەبای نیشتیمانی ڕادەستی کەتی تایبەت دەکات و مانگی دوانزەی ئەم ساڵ بڕیارەکە دەچێتە بواری جێبەجێکردنەوە دابینکردنی کارەبا بۆ نزیکەی 22 کاتژمێر لە ڕۆژێکدا بەرز دەبێتەوە کەرتی تایبەت هەدەفا سەرەکیژی ئەوە کو ینی پێدانە کارەبەکە باشتر تێچوەیەکی کێمتر سەر حکومەت و هەمان سەعرا کو ڤێگاوێ هەیە ینی خەڵکی خۆ دڵنیاتکەن کو هیچ سەعر گۆڕانکاری سەردا نائێت تەنها ڕێکخستنە و ئەوە ئیک شوان چاکسازیە و وارێ کارەبێدا تێدەکرێت وڵی کەی ئێمە تاوقوع دەکەن هەتا نیهاتی ئەم ساڵ ئەو تەندەرە ئامادە بیت و چتە واری جێبەجێ دوور نییە ئەو بەڵێنەی وەزیری کارەبای حکوومەتی هەرێم بچێتە ڕیزی بەڵێنە جێبەجێ نەکراوەکانی چەند ساڵی ڕابردوو کێشەی کارەباش وەک ساڵانی ڕابردوو بێت مەگەر ئاسایی بوونەوەی کەشوهەوا بتوانێت کاتژمێرەکانی کارەبا زیاد بکات مانکی دوانزە بەرەو کۆتایی دەچێت بڕیارەکەی حکوومەت نەچوەتە بواری جێبەجێکردنەوە و پێدانی کارەباش لە هەمان دۆخی ساڵانی ڕابردوودایە لەوەتەی هەینە حکومەتێک پێی ناکرێتن کارەبایەک دروست کاتن بەڕای من هیچ شتێکتری پێ ناکرێتن یعنی ئەوە 28 ساڵە ئێمە هەتا ئێستا
بیان نکرده کاربایی که 24 ساعتی یعنی کاربایی که 24 ساعتی دابین کرد. یعنی برای من یعنی فشل. طيب من او انا خريج نفته كنا او نفته وازم استپارش نکرد فروشن. او نفته باروش نست اروپایی. نفته که نفروشن دتان کرد پاره همو کردستانی کاربایی کردستان هم ساکنه و یک روش او نفته نست آمریکا یا اروپایی چند رستن. یک روش او نفته منی رند ملتی اند او بکن. عالم بیزار ببسته یعنی لو حالی. يعني عالم هم داد دكلا دستان بكهرباء لك معاشنا دنا عالمي او شتانا همو يعني ساكنوا باب دوباره بونوي كي شي كهرباء او مان بيدليت حكومه بلان استراتيجي ودريش خياني نبو بو چاره سركدني كي شي او كرتا كديان صالح اولات يعني نيجر انكردو بابتك بعينديك ناديار سبير دراوا